شاندانەکەدان تەنها هاوڵاتیانی شاری سلێمانی نین من چەند هاوڵاتی شاری هەڵەبجە هاوڵاتی ڕانێشم لەلایەکە دایانێ پامی خۆیان لە ڕێیە نارتێوانیەوە لەسەر خۆپشاندانەکان بگەێنن دەچمە لای هاوڵاتیکی شاری هەڵەبجە و کە لە ئێستادا لە خۆپشاندانەکانی شاری سلێمانی بەڵێ من سپاسی کەراڵیە نارتیەکەم کە بەردەوام لە هەر ئەحداس و ڕووداوەکانی کوردستانە ئامادەیان هەیە و سپاسیانەکەم و دەستخۆشیان لێکم دیارە ئێمە وەکو خەڵکی هەڵەبجە کە پێم وایە لە هیچ شوێن و ناوچەکانی تری کوردستان کەمترنین و هەر لە یەکەم ڕۆژی ناڕزایەتەکان ئێمە ڕژاین سەر جادەکان و خۆپشاندان و ناڕزایەتی دەرەبڕین ئەوەی کە قسەی منە بەڕاستی ئەم حکوومەت و ئەم دەسەڵاتی کە ئێستا لە هەرێمی کوردستانە من پێم وایە هیچ مقاومێکی دەسەڵاتداری حکومڕانیان پێ نەماوە و فترەیەکی زۆر ئەمانە وەکو بڵێ سیقە و متمانەی خەڵکیان لەدەست داوە و قسەیەکی تری من ئەوەیە بەداخەوە بۆ ئەو نوێنەرانەی کە خەڵکی پارێزگای سلێمانی و دەڤەری هەڵەبجان وەکو پەرلەمانتار و وەزیر و ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی کە بووە ئێستا ژنا خۆپشاندانەکان هەبوونا لە ناڕزایەتەکانی خەڵک بوونا چکە خەڵکی سلێمانی و دەڤەری سلێمانی بۆ ئەوە دەنگیاندابان کەوانی نوێنەرایەتی ئەوان بکەن بەڵام بەداخەوە ئێستاوان چوون لە شوورەکانی خوان و لە خانوو لە فێلاکانی خۆیان دانیشتون و نوێنەرایەتی خەڵکی سلێمانی لەدەست داوە ئەوە جێگەی داخە دەبوو پەرلەمانتار و وەزیرەکان و ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی و هەڵەبجە لە پێشی خەڵکی خۆپشاندەر و خەڵکی ناڕازی شاری سلێمانیەوە بوونایە شاری سلێمانی شارێکی سەعبە شارێکی گەرمە هیچ دەسەڵات و هیچ حکومڕانێکی هیچ سەردەمەکان نەیتوانیوە کڵپە و ناڕزایەتی و ناڕەحەتی و دەنگی خەڵکی سلێمانی کبکە بۆیە ئێستا خەڵکی سلێمانی و دەڤەری گەرمیان و هەڵەبجە و سلێمانی هەمویان هاتوونە دەدەنگ و ئەو بێموبالاتی و ئەو بێدەنگەی دەسەڵات قبوڵ ناکەن و ئەبێ دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستان بێنە سەر خەت و جارێکی تر گوێ بۆ خەڵکی هەرێمی کوردستان بگرن.